بە نهێنی ئەچن بۆ ئێران و بە خەڵاتێکی گەورەوە ئەگەڕێیتەوە، چی بوو ئەمە؟ تۆ نازانی خەڵاتەکە بۆ تۆیە هەتاکو نەچیتە ناو فیستیڤاڵەکەوە. نەخێر. تێگەی ئەیان وت وەرە بۆ ئەوێ، من بۆ خۆم چۆنەوەی دڵم خەبەری یابوو، بەڵام ئەو دەقەیە کە سەیرمە کرد، یعنی تۆ لەگەڵ کۆمەڵێ ئەکتەری ناوداری فارسە کاندید کراویت و پێشبڕکێیەکەیت، تۆزێ یعنی دڵتەکیت نیت، تەئکید نی لەوەی خەڵاتەکە بۆ تۆیە یا بۆ تۆ نییە، بەڵام خۆشبەختانە توانیمانە و خەڵاتی باشترین ئەکتەر ببەرین لەگەڵ چوار ئەکتەری تری گەورەی فارسە. هەموو جارێکیش ئەوە ئەڵێم ئێمە ئیشەکانمان بە چاوی هونەریەوە سەیرەکرێ لە دەرەوە، لەبەرەوە هەچ کارێکیش بە ویژدانەوە، هەچ مەسەلە مقارنەی بە ویژدانەوە بکرێت و بە چاوی هونەریانە سەیری بکرێت ئەنجامی باشێ بێن، نەک بە ڕەفاقەت و بە یەکتر ناسین و بە عەتفەوە. پێشوازی لەو خەڵاتەی ئێوە چۆن بوو لێرە لەلایەنی فەرمییەوە؟ چیان پێ وتن؟ چۆن پێشوازیان لێکردن کاتێک گەڕانەوە؟ من بەداخەوانێ بە ئەوەی کە پیرۆزبایی لەمە کردووە، ئەتوانم بڵێم یەکەم کەس هاوڕێ ئازیزم کاک ئەحمەد جۆڵا، دوای ئەو مامۆستا ئەحمەد سالار ڕێزم هەیە بۆی، دوایەوە ڕێز و سپاسم بۆ کاک نێچیرڤان بارزانی وەکو سەرۆکی هەرێم پیرۆزبایی لێکردمەوەمانە و چەند هاوڕێیەکی کەمیشم. کەسی کە دەست خۆشی لێ نەکردوم و پیرۆزبایی لێ نەکردوم و گەردنیشیان ئازابی. ئەی ئەم ستایلە شێ لێت و قۆزی دەرەکەی پێوەی بەتەمانی ڕەشی کەیتەوە؟ نا ئیتر مەرحەلەی مەرحەلەیەکە کە تۆ ئیتر پێویست بەوە ناکات و بەمەوە جوانیت. ئەی بەو شێوەیە؟ ئا بەو شێوەیە جوانە. ئەی کاری هونەری تازە چی تازە هەیە؟ بەردەوامین ئیشەڵا گەر بتوانین و وەختەکە لەبار بێ ئیشەڵا. شتێکم پێ بڵێ. چیت پێ بڵێم؟ ئەوەی کە تۆ ویستت پێم وتی، تۆ پرسیارم لێ کرد جوابت دەیەمەوە. باشە کاری هونەری نوێ شت. ئاخر دەی تاوەکو شەکە دراما فیلمە شەر. با دراما بەڕێوەیە ئیشەڵا. درامامان هەیە، فیلممان هەیە، بەڵام ئەکەوێتە سەرەوەی تا چەند بتوانین ئێمە بودجەکەی بۆ تەرتیب بکەین و کارەکەمان بکەین. ماهیر حەسەن بودجەی دایم بۆ تەرتیب ئەکرێ وایە؟ چۆن؟ دایم بودجە بۆ تەرتیب ئەکرێتەوە؟ نەخێر نا وا نییە، من لەسەر جوهدی خۆم ئیش ئەکەم، کەس بودجە نایە بە من، من ئەو فیلمەشم کە کردووە خەڵاتیشم لەسەری وەرگرتووە لە سەر حسابی خۆم کردوومە، ئیشەکانی ئەکسەریەتی کە ئیش بێ ڕەبتی بە خۆمەوە بێ خۆم کردوومە، ئەگەر ڕەبتی بە کەسی کەشەوە هەبێ ئێمە سوپاسی ئەو کەسانەکەی کە هاوکارمان بوون و بە تایبەتی لە فیلمەکەی پێشووشە خۆشەویستی لە سەردەمی کۆرۆنا. ئێمە کۆی خەبەرم هەبێ ئەڵێن نەسە لەبەر دەستایە بۆ شانۆگەرییەک. نەسمان هەیە بەڵام ئەبێ ئیش کاتەکە لەبار بێ، چونکە بەخۆ دەزانیت کە بە تایبەتی شانۆ ئەبێ زەمەنەکەی گونجاو بێ بۆ نمایش. تاقەتی شانۆ ماوە؟ ئای چۆن شانۆ دایکی هەموو هونەرەکانە. ئەخر ئەوەی کە ڕۆڵی تیا ببینی زۆری ئای چۆن ئای چۆن ئا شانۆ زیاتر.